سڵاوتان بێت. ستۆدیۆی فیستیڤاڵی فیلمی کوردی مۆبایل ئەمڕۆ میوانداری خانمە نووسەر و فیلمساز هێشو فاتیحی کردووە. پێکەوە گفتوگۆکەین لەسەر گرنگی ئەم فیستیڤاڵە، بە تایبەت ڕۆڵی خانمان لە بواری سینەمایە. هێشو گیان بەخێر بێی. زۆر سپاس دیدار خان گیان، سپاس بۆ میواندارەکەتان. زۆر سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. تا چەند فیستیڤاڵێکی لەم شێوەیە گرنگە و ڕۆڵی فیستیڤاڵەکە چۆن ئەبینی؟ بە ئەکیدی یەکێکە لە فیستیڤاڵە زۆر گرنگەکان، لەبەرئەوەی نەک هەر لە کوردستانا، لە جیهانیشا زۆر گرنگی پێدرێ. زۆر باشە. چی وای لێکردی کە دەرهێنان هەڵبژێریت و وا دروستکردنی فلم بیری لێ بکەیتەوە؟ بێگومان نەک بۆ هەر من، بۆ هەموو فیلمسازێک کاتێکە بیر لەوە کات چیرۆکێ بگێڕێتەوە و با بڵێین کامێراکە بگرێ بەدەستی و یعنی لە هەموومانە جیهانێکەیە، ئەو جیهانە لەناو خۆمانە بەردەوام بیری لێکین و ئەمانەوێ پیشانی دەوروبەرەکەمانی بین. ئێمە کاتێ فیلمێ دروست دەکەین ئەو جیهانە پیشانی خەڵکین، جیهانێکی خۆمانە و ئەکرێ پەیامی تیابێ، ئەکرێ کێشەی تیابێ. بۆ منە من وەک فیلمسازێکیشم بەردەوام ئەگەر بمەوێ کار لەسەر چیرۆکەکانی ژنان بکەم، ڕەنگە وا پێم وابێ ئەو فیلمانەی کە دەربارەی ژنان دروست دەکرێت با بڵێین جۆرێ لە ناڕێکی هەیە، من وەک فیلمساز دەبێ ئەو ناڕێکیە ڕێک بکەمەوە و کاری لەسەر بکەم. ئەوە دەرفەتێکی باشە بێت. ئەم فیستیڤاڵە تا چەند ئەتوانێ هاوکار بێ و دەرفەتێک بێ بۆ خانمە دەرهێنەرەکان؟ ئێمە بێگومان ئێستا بە خانمانە دانیشتوین، با پرسیارەکەش بکەم بە خانمانە، چ ڕۆڵێکی هەیە بۆ خانمان، بۆ خانمە دەرهێنەرەکان بە تایبەتی؟ بێگومان بە تایبەت لە لای ئێمە و ئەتوانم بڵێم لە جیهانیشا بوونی ژنی فیلمساز زۆر کەمە، یعنی کە فیلم دروست کەن. ڕاستە لە پشت سەر set و ژنە بینین کە کاری دروستکردنی فیلمەکەن، بەڵام کەمترین ژن هەن بتوانن پۆستی باڵا وەربگرن، با بڵێین وەکو دەرهێنەرێ، وەکو سیناریستێ یان وەک سینەماتۆگراف. ئەویش لەبەرئەوەی ژنان با بڵێین جۆرێک لە بێتوانایی لە خۆیان نابینن، ئەویش لەبەرئەوەی کە ئەتوانم بڵێم پاڵپشتی دارایان نییە. ئەو بێتواناییە بێگومان منیش دڵنیام لەوەی کە لەوانەیە بڵێن بودجەیەک نییە، ئەگەرنا لە سینەمایە لە هونەر بە گشتیا ئێستا ڕۆڵی خانمان پێگەیەکی زۆر زۆر باشی هەیە، زۆر هاوکارە. بە ئەکیدی، بەڵام ئەو ترسەی خانمان وای لێکا کە با بڵێین کۆمپانیاکانیش زۆر متمانەیان بە هێزی خانمان نییە بۆی بودجەیەکی زەبەلاح بخەنە بەردەستی و فیلمێکی سینەمایی دروست کا. تەنانەت لای خۆشمان، نەک لای خۆمان، لە جیهانا ژنان ئەوەنەی کورتە فیلم دروست دەکەن، فیلمێکی سینەمایی درێژ دروست ناکەن. بۆیە ئەم فیستیڤاڵە زۆر زۆر گرنگە. یەعنی ژنێک ئەتوانێت بەبێ ئەوەی تەجروبەی دروستکردنی فیلمێک هەبێ یاخۆ فیلمسازێکی ژنێکی بە ئەزموونیش بێت کە پاڵپشتی دارایی نەبێ فیلمێک دروست دەکات، ئیتر ئەو فیلمە دەربارەی جیهانە ژنانەیەکی خۆی بێت و بتوانێت ئەو پەیامی کە بیگەیەنێت لە ڕێگەی چیرۆکێکی زۆر قووڵەوە بیگەیەنێت. چونکە ئەوەی گرنگە لە فیلمانی کەم باە دروست دەکرێت ئەوەیە کە تۆ چی ئەبینیت و چۆنیش ئەیگێڕیتەوە. گرنگ نییە کە جۆری کامێراکە چییە، با بڵێین بە چ تەکنیکێ فیلمەکە دروست دەکەی، professional ە یاخود نا لە ڕووی تەکنیکەوە. ئەوەی گرنگە تۆ جیهانەکەی خۆ بە شێوەیەکی زۆر قووڵ تەرکیز خەتی سەر چیرۆکەکە بیگەیەنیت. بە گشتی فیستیڤاڵی فیلمی کوردی مۆبایل دەرفەتێکە بۆ هەموو ئەوانەی کە تا ئێستا کارێکیان نەکردووە یاخود دەرفەت نەبووە فیلمێک دروست بکەن. بەڵێ بەڵێ بێگومان ئەم فیستیڤاڵە وەک چۆن فیلمسازی بە ئەزموونیش بەشداریەکە و با بڵێین ئەزموونێکی نوێیە تۆ بە مۆبایل فیلم دروست کەی، بەڵام لە هەمان کاتا ئێمە توانای نوێمان هەیە، یانی با بڵێین فیلم سازە بە ئەزموونەکان ئەو توانا نوێ نازان و زۆر گرنگیشن بۆ ئەوەی بێنە ناو پیشەسازی فیلم دروستکردنەوە. لە ڕێگەی مۆبایلەکەوە فیلمێک دروست دەکات و لە فیستیڤاڵێکا نمایشێکا زۆر زۆر گرنگە، لەبەر ئێمە ئەو توانا نوێ ئەناسین و ئەو کاتە ئەگەر با بڵێین خەڵاتێکی داراییش وەربگرێ بۆ ساڵەکانی دواتر ئەتوانێ هەمان سیناریۆ بە شێوەیەکی professional تر کاری بۆ بکات و دروستی بکاتەوە. لە هەموو فیستیڤاڵەکە کۆتاییەکەی دابەشکردنی خەڵاتە، باشترین ئەکتەر، باشترین دەرهێنەر، کاتێک ئەو خەڵاتە بەدەست ئەهێنرێت هەستێکی چۆنە، چ گۆڕانکارییەک لە کارکردنا دروست دەکات؟ بێگومان تۆ کاتێ لە فیستیڤاڵێک لیژنە و سینەماکاری زۆر بە ئەزموونن، قەرار لەوەیەن کە تۆ فیلمەکە و زۆر باشە و خاوەنی خەڵاتێک بێت، ئەمە واتای ئەوەیە کە ئەوان داوا لە تۆ کەن بەردەوام بیت و فیلم دروست بکەیتەوە. بە تایبەتی بۆ ژنان ئەم هاندانە زۆر زۆر گرنگە، لەبەروی ژمارەی فیلمسازی ژنان زۆر کەمە، بۆ یەکێک لەو هاندانانە بۆیان ئەوەیە کە خەڵاتیان بدرێتێ، بەڵام بێگومان خەڵاتی ناشایستەش نا، بەڵام هێزی ژن بە جۆرێک. جۆرێ ببینین کاتێک یان فیلمێک دروست دەکەن لە ڕێگەی مۆبایلەوە یعنی با بڵێن بە جۆرێ لە سەرکەوتن بیبینن. بەڵام بێگومان لەگەڵەوەشا نەبوونی خەڵاتیش مانای ئەوە نییە کە تۆ فیلمەکە و فیلمێکی باش نەبێ یاخود بوەستی لە شوێنی خۆ و ئیتر بڵێی ئیتر بەردەوام نابم بەڵکو پرۆسەی فیلم دروستکردن بۆ جۆرێ بێت تۆ بەردەوام ئەزموون بکەیت و ئەزموون بکەیت تا ئەگەی بەوەی کە ئەتەوێت. کەواتە ئەمەوێ بزانم فیستیڤاڵ شوێنێکە بۆ دەنگی واخود هێزی ژنان یاخود چی زیاتر ئەکا لەوەی کە خانمە سینەماکارێک بیوێت کار بکا یاخود فیلمێک دروست کا؟ بێگومان من خۆم کە توێژینەوەی ماستەرنامەکەم لەسەر هەمان بابەتە کاتێک یانی گەشتوومەتە ئەوەی کە ئەو سینەمای کە ئێمە هەمانە سینەمایەکی پیاوانە و ئەوەی کە زۆر باڵادەستە لە ناو پیشەسازی سینەمای کوردیە با بڵێین فیلمسازە پیاوەکانە، بوونی ژنان زۆر زۆر کەمە، بۆیە ئێمە کاتێک کە لە ڕێگەی فیلمی دەرهێنەرە پیاوەکانەوە بینین کە بوونی ژن بە جۆرێ نیشانە درێ کە ئەتوانم بڵێم ڕاستەقینەیی خۆی نییە یاخود بە شێوەیەکی لاوەکی نیشانە درێ یاخود وەکو چیرۆکێکی پەراوێزخراو نیشاندرێ، بەڵام کاتێک ژن یەت فیلمێک دروست دەکا و لە ڤیستیڤاڵا نمایش دەکا ئەوە دەنگی خۆی ئەگەیەنێ ئەتوانێ بە شێوەیەکی باشتر چیرۆکەکانی ژنبوونی خۆی بگەیەنێ، دنیای ژنبوونی خۆی نیشان بداتەوە، چونکە بێگومان کاتێ ژنێک دەربارەی خۆی فیلمێک دروست دەکات جیاوازە لەوەی کە پیاوێک دروستی دەکات. کەواتە پێت وایە لە سینەمایە یاخود لە دروستکردنێکی فیلما خانمان ئازادترن تا دەنگی خۆیان بگەیەنن؟ بێگومان ڤیستیڤاڵ سەکۆیەکی ئازادە، یانی تۆ توانی بازاڕی دەنگەکانی خۆ بگەیەنی، جگە لەوەش تۆ هەموو ژنێک خاوەنی چیرۆکێکی خۆیەتی ئەیەوێ بیگەیەنێ، تۆ لەو ڤیستیڤاڵە وەکو سەکۆیەکی زۆر ئازاد دەنگەکەی خۆت ئەگەیەنی ئەبێتە ڕایەکی گشتی، لەوانەیە ببێتە هۆی چارەسەکردنی کێشەیەکی کۆمەڵایەتی، گۆڕینی بیرکردنەوەیەک، با بڵێین جۆرێ لە گۆڕانکاری دروست دەکا. ئێمە باسی ئەوەمان کرد تۆ پێت وایە کە خانمە دەرهێنەرەکان کەمن و پێویستەکا زیاتر کار بکەن. بەڵێ. بیرت لەوە نەکردۆتەوە فیلمێک بە مۆبایل دروست بکەی؟ تا ئێستا با بڵێین ڕەنگە بیرم لێ کردبێتەوە، بەڵام وەکو ئەوەی کە فیلم مایە دروستمان کردبێ، بێگومان لە قۆناغی زانکۆیە ئەو تەجروبەیەمان کردووە، فیلممان بە مایە دروست کردووە، بەڵام بۆ ئێستا تا ئێستا ئەو ئەزموونەم نەکردووە، بەڵام وەکو فیلمسازێ هەموو فیلمسازێک لە ژیانی ڕۆژانی خۆیا یانی بەسەر شەقامێکا ڕوا شتێک سەرنجی ڕاکەشێ بەردەوام مۆبایلەکی وێناگرێ، منیش وەکو هەر کەسێک ئەو شتەم کردووە. بەڵام ڕەنگە ئەوەش کەم بۆ مۆبایل فیلمە دروست کەم. هیوادارم. پێم خۆشە پەیامی تۆ بزانم لەسەر ئەم فیستیڤاڵە یاخود بۆ ئەو فیلم سازانەی کە ئەیانەوێ بەشداری کەن لەم فیستیڤاڵەیا. بێگومان یەکێکە لە ڤیستیڤاڵە گرنگەکان وەکو وەکو ئاماژەشم پێدا لە جیهانا چەندین دەرهێنەری گرنگ هەن و چەندین دەرهێنەری ناودار هەن بە مۆبایل فیلم دروست دەکەن بۆی توانای خۆیان بگەیەن کە ئەتوان لە ڕێگەی کەرەستەیەکی سادەوە فیلمێکی زۆر باش بگەیەنن بەڵام یەک پێشنیارم هەیە بۆ ئەو فیلمسازانەی کە تازەن و با بڵێین ئەزموونیان نیە لەوەی کە چۆن فیلمێ دروست کەن ئەکرێ لە پێش ڤیستیڤاڵەکە سیمینار و کۆر هەبێت کە با بڵێین ئاماژە بۆ بدرێ ڕێگاکانی دروستکردنی فیلم چین و تا بتوان ڕێگەی مۆبایلەکە باشتر فیلم دروست کەن. بێگومان بەدڵنیایی. هیوای سەرکەوتنتان بۆ خوازم هیوادارم بەردەوام بن بێگومان ڤیستیڤاڵێکی زۆر گرنگە. سپاس بۆ ئامادەبوونت زۆر خۆشحاڵم کە لێرە بەیەکەوە گفتوگۆمان کرد سپاس دووبارە بەخێربێی ئازیزانم. گفتوگۆی ئەمڕۆشمان کۆتایی پێهات بەو هیوای کە ئەو فیلمسازە نوێیانەی کە ئەیانەوێ فیلم دروست کەن بەشداری ئەم فیستیڤاڵەی لێ بکەن سوود لەم گفتوگۆیانە وەربگرن و وە دڵنیاشم فیلمسازی زۆر بە ئەزموون بەشداری ئەکا لەم فیستیڤاڵەیا و بەو هیوای هەمووان لە نمایشا بینەری فیلمەکان بین تا گفتوگۆیەکی تر و فیلمسازێکی تر کاتێکی خۆش ماڵئاوا.